خۆشەویستان لە بەشی دووەمی پڕۆگرامی چیرۆکی من هاتمەوە خزمەتتان کاک دکتۆر دووبارە زۆر زۆر سوپاست دەکەم زۆر سوپاس ماندوومان بۆ کردی. بەڕێزتان سەرفراز بن ئیشاڵا هەمیشە لە زۆر خۆشیان سوپاست بن. دەکەم یەکسەر دەمەوێت بەوە دەست پێ بکەم دەمەوێت بزانم کۆنتڕۆڵی نەفس لای تۆ چۆنە؟ نەفس ئەگەر بە زمانە زانستیەکەی بڵێین بەڵێ. ئەو نەفەسە نا مەسەن ئەڵێ نەفەسی لێداوە یان نا بەڵام ئەو بەڵێ. نەفسەی کە لە مرۆڤا هەیە حەز و ڕاستە خولیایە بەڵێ. بیرکردنەوەکانە، ئاوات و ئامانجەکانە، توانا و تاقەکانی مرۆڤە، بیرکردنەوەکانی مرۆڤە کە ڕاستەوخۆ پەیوەندی بە هۆرمۆناتی لاشەی مرۆڤەوە هەیە. هەموو ئەو هۆرمۆناتانەی کە خوای گەورە دایناوە، جا هۆرمۆنێک بۆ بواری سێکسی، هۆرمۆنێک بۆ بواری برسێتی، هۆرمۆنێک بۆ خۆشبەختی کە پێڵێن happiness hormone، هۆرمۆنێک بۆ توڕەبوون، هۆرمۆنێک بۆ عاجزبوون، هۆرمۆنێک بۆ فرمێسکڕشتن، هۆرمۆنێک بۆ هەرسکردن، هۆرمۆنێک بۆ مناڵ بوون، هەموو ئەم هۆرمۆناتانە لە ئاخیرا لە لە پرۆسەیەکی زۆر گرنگ و موهیم بۆ کۆڵێ کاری خۆی دەکات، ئیشی خۆی دەکات کە پێی دەڵێن نەفس. بەڵێ. هەر کاتێک مرۆڤ توانی کۆنترۆڵی هەوا و ئارەزووی خۆی بکات، کۆنترۆڵی هەست و نەستەکانی خۆی بکات، کۆنترۆڵی بیرکردنەوەکانی خۆی بکات، کۆنترۆڵی هەموو ئەو مەخرەجانەی کە خۆی بکات کە وەکو input کە چاوە، کە لوتە، کە دەمە، کە گوێچکەیە، کە عەورەتە، کە هەموو ئەمانە کە لە جسما خوای گەورە داوێتی بە مرۆڤ بۆ چێژبینین، بۆ ژیان بەردەوامی، بۆ خۆشوەختی ئاسوودەبوون، بۆ ژیان وکۆڵێ بەڕێکردن و بەو کاتەی کە هاتوویتە و هەتاوەکو دەمریت من دڵنیام ئەتوانی کۆنتڕۆڵی نەفسی خۆت بکەی بەڵام ئینجا لێرە دەڵێین بەڵام هەر کاتێک مرۆڤ نەیتوانی input ەکانی خۆی کۆنتڕۆڵ بکات چاو بەربەڵا بێت بە کەیفی خۆی عەقڵی بەربڵاو بێ بە کەیفی خۆی بیرکردنەوەکانی بەربڵاو بێ بە کەیفی خۆی هەر کاتێک کۆنتڕۆڵێک نەبوو بۆ پارە کەواتە لە ئاخیرا پارە کۆنترۆڵ ناکرێ خوشکم 20 ئەبێ بە سی سی ئەبێ بە چل چل ئەبێ بە 50 ئیستا فێر بوون ئەڵێن بلۆک بلۆک عەلا ئەساس سەد دەفتەرە ئینجا نازانم فلان ئینجا وا یعنی من لەم ماوەیە لە شوێنێکا باسم کرد وتم وا پارە گەشتە ئیلۆن ماسک 400 ملیاری هەیە هەر ئەتوانێت بەقەد من نان بخوا حەدی چێ زیاتر بخوا ئینتەلاکە ڕاست هەر ئەتوانێت بەقەد ئەو مەتر و نیو بە مەتری من ڕاستە پارە خۆشە گرنگە بەڵام مەبەستم بگاتە ئەوەی کە ژمار وەکو هەندێ جار هەندێ مەسئول هەندێ پارەدار کە بەزەیت پیا دێ باشە تۆ لە لێواری مەرگ بی بیر لە فەقیر و هەژار نەکەیتەوە مە نەفسێکی خراپە تۆ لە لێواری مەرگ بی و یەشتا کە پارەی خەڵک بخۆی کەواتە مە نەفسێکی خراپە تۆ لە لێواری مەرگ بی یەشتا نەگەڕێیتەوە بۆ لای خوا و پێغەمبەر کەواتە مە نەفسێکی خراپە تۆ لە لێواری مەرگ بی یەشتا لە چەوسانەوەی کچ و کوڕەکانت بۆ نمونە وەک واز نەهێنی کە لەم ماوەیە ئافرەتێک بەڵێ کاک تۆر ئێمە باوکێکی زۆر زاڵممان هەیە وتم باوک وام زانی مەکە 40 ساڵە 42 ساڵ ئەڵێ باوکم 78 ساڵە کە دوایی لەوە چێ بزانێ کێ دەڵێم بەڵێ 78 ساڵە ئێ باشە تۆ لایەزال زوڵم لە کچەکان بکەیت و بە لای کوڕەکانە بیشکێنی لایەزال هەموو کوڕەکان خانوو سیارەیان هەبێ و کچەکەشت بزانی زاوەکەشت بۆ نمونە لە کرێچیە لە شوقەیەکە یان لە خانوویەکە خەمە زوڵمێکی زۆر زۆر گەورە نەفسێکی زۆر پیسە ئەمە نەفسی ئەمارە بالسوء وەکو دین ئەڵێت ئەمە نەفسێکی وەکۆڵێ بۆگەنە بۆیە دیسانەوە دەیڵێمەوە کاتێک کۆنترۆڵی چاومان کرد مێشکمان کرد بیرکردنەوەمان کرد حەزمان کرد خولیامان کرد بەڕاستی کۆنترۆڵ ئەبێ و نەفس مەزبوتە بەڵام تۆ کۆنترۆڵی نەفسی خۆت پیس مەکە نەک دین ئەڵێ تا چوار ژن جایزە نەک چوار ژن چل ئافرەتیش girlfriend ی ئەم بێت هەر نەفسی پیس هەر ئەڕوا بەدوای یەکێکی ترە. چەند جارمان بینیوە ئافرەتەکەی خێزانی دڵە نایە سەیری کەی ئەی بۆ چوە بۆ بەڕەڵای لەگەڵ ئافرەتێکی تر چەند جارمان بینیوە پیاوەکەی دڵە نایە سەیری کە چوارشانە خاوەنی کار و کاسبی و ژیان و مەعیشەت و مناڵ و دڵە نایە سەیری مناڵەکان ئەی بۆچی چووە بۆ نمونە مەسەن تێکەڵاوی بکۆڵێت خیانەتی کردووە لەگەڵ پیاوێکی ترا دەستی تێکەڵ کردووە ئەمە مانای کۆنترۆڵ نەکردنی حەز و ئارەزووەکانە کۆنترۆڵکردنی باشە چۆن نەفس و ئەوە کۆنترۆڵی ئارەزووە بکەین دکتۆر؟ بەڵێ چۆن کۆنتڕۆڵی ئا چۆن بکەین؟ کۆنتڕۆڵ کەیت یەک بزانی تێکەڵاوی کێ دەکەیت بەڵێ. بۆیە لە ڕووی دینەوە جائیز نییە خەلوە تێکەڵاوی ئافرەتی نامەحرەم لە سنوورێکا کە بۆ نمونە لە سنوور دەرچێ بۆیە بە جائیز نییە تۆ سەیکردنێکی نامەحرەم بکەی بۆیە جائیز نییە کە تۆ دەستبەری بۆ پارەی حەرام بۆیە جائیز نییە کە دەستبەری بۆ تەنانەت ئەگەر ماڵی دەوڵەتیش بێ بۆ بۆی سنوورەکان نەبەزێنی سنوورەکان نەبەزێنی کەواتەوە خاڵی یەکەم زۆر گرنگ و دوو دین کۆنترۆڵی دەکات دین کۆنترۆڵ ئەمە سنووری تۆیە ئەمە سنووری تۆیە ئەمە سنووری تۆیە ئەگەر بێئەدەبی نەبێت لە بەرنامەکەیە بکۆڵێت لە سنوور دەرنەچم لە دینە دەڵێت تۆ سنووری تەنانەت سێکس و ژن و مێردایەتی سنووری تۆ دیاری کراوە. کاتە تۆ سنوورە بەزێنی کاتە بەرەو ئاژەڵ چوویتە کەلەنعامی بەل هم ئەضل. بۆ؟ لەبەرئەوەی کە بۆی نەسل بەردەوام بێت، بۆی ژن و مێردایەتی بەردەوام بێت، بۆی منداڵ بەردەوام بێت، بۆی کۆمەڵگا بەردەوام بێت، بۆی نەخۆشی و بۆ کۆڵێت قێزەونی بڵاو نەبێتەوە، بۆی کەس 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 بزانێت کێ دایک و باوکێتی لە وەکو کۆمەڵگایەکی هەندێک لە کۆمەڵگای ئەوروپی لێ بێت کە زۆر جار لە وڵاتی خۆشمان بۆ نمونە جاڕی ئەمە دەدرێت کەواتە من نەفس پیسکردنە نا بۆی بزانین کێ دایک و باوکە بۆی ئەم پیاوە من بەختیار بەختیار ڕاوە دینار ئەکات بۆ پارەی من دوایی بۆ بڕوا بۆ حکومەت ئەی بۆ بۆ کچ و کوڕەکانم نەبێ بۆ بۆ خوشک و براکانم نەبێ بۆ بۆ دایکم نەبێ دوایی هەر نەبوو نەبوو بۆ بۆ پورەکان و مامەکان و خاڵەکانم نەبێ بۆ بڕوا بۆ یەکێک بۆ نەدی و نەناس کە بە حەیاتی لەواچی وەختی خۆی ئەکبەر دوژمنی منیش بووبێت کەواتە ئەمە بۆ خۆی خاڵێکی گرنگە. ڕاستە من بەختیار ئەگەر خانوویەکم کرد، شوقەیەکم کرد، پڕۆژەیەکی خەیریم کرد، کەناڵێکم دانا بۆ خزمەت، دەستم خۆش بێت، ئەوەش هەر بۆ خۆی گرنگ و موهیمە کە نەفس و عەقڵ بیر بکاتەوە. کەواتە ئەوەش خاڵێکی گرنگە. خوێندنەوە جاری وایە نەفس کۆنتڕۆڵ دەکات. خوێندنەوە نەفس کۆنتڕۆڵ دەکات. یان جاری وایە مەسەن بەڕێزێک ئەڵێ کاک تۆر وەڵای من بە خێزان و خانەوادەی خۆشم ئیکتیفا ناکەم، چی بکەم؟ ئەڵێم بڕۆ بخوێنەرەوە کاکە. بخوێنەرەوە، لەسەر سفلیس بخوێنەرەوە، لەسەر ئایدز بخوێنەرەوە. لەسەر تێکەڵاوی لەگەڵ ڕەگەزی بەرامبەرا بخوێنەرەوە، لەسەر نەخۆشیەکان بخوێنەرەوە، لەسەر چێژبەخشین، تۆ ئەسڵەن هەر نازانی orgasm یانی چی، ئەزانی چێژبەخشین یانی چی، ئەزانی نازانی enjoy یانی چی، چێژبەخشین یانی چی، کە بۆ خۆی دنیایەکە، وەڵا لەبیرمە لە شوێنێکا کۆمەڵی ئەزیز وتیان کاک تۆر، وتم وەڵا ئەمڕۆ هیچم حازر نیە بەس باسی enjoy ئەکەم، چێژ وەرگرتن. دوای سێرم کرد هەر بۆ خۆشم موعجیب بووم بە خۆم و کۆڵێ لە موبالەغە دەرنەچێ، هەستم کرد شتێکی خۆشم باس کرد. enjoy بالضبط چێژبەخشین، چۆن چێژ وەرگرین. ئەخە چێژی خواردن هەیە، چێژی سێکس هەیە، چێژنی دین هەیە، چێژنی ئیسلامەتی و دینداری هەیە. تخوا تۆ ماقولە بچی بۆ عەمرە هەر خەریکی ڕەسم گرتن و سێڵفی گرتن بی؟ ئەی چێژەکە؟ ئێ دە بڕۆ سەیری ئەو کەعبە کە هەواڵە بەخوا بی. بڕۆ دانیشە بە دیار و کەعبەیە تۆ پانزە ساڵە 20 ساڵە ئەی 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 وەکۆڵێ ئەی پەرستی سی ساڵە ئەی پەرستی چێژی لێ وەرگرە. خێزان و خانوادە تۆ بە دڵ و بە گیان حەوت ساڵ هەشت ساڵ دە دانە ساڵە قلی بلی کردوە تا ئەم کچەی بۆ بووە. بالضبط. دوایی خێزان ئەڵێ یانزەی شەو دێتەوە. دوای سەعاتێ ئەخەوێ. ئێ باشە هەواڵە بەخوا بی تۆ هەشت سەعات بە دزە دزە وا تۆ چی ژن کچەکە بڕۆ شوێنێک با جواب نامەکەم دەر ئەی بۆ وەختی خۆی ئەی ساکە دە بڕۆ لە دانیشە لە سفرەکە بە دیاریەوە دە بڕۆ بەرامبەری دانیشە دە بڕۆ لەگەڵیا پیاسە و گەڕان کە ئەڵێ بۆ بۆ تەعزیە نایە لەگەڵمە بۆ دکتۆر نایە لەگەڵمە بۆ خەستەخانە نایە لەگەڵمە ئەڵێ بڕۆ دایکم ئەڵێ خوشکێ نێرێ چەند جار پێم وتووە ئەڵێ خوشک و دایکت بۆ بێ لەگەڵمە دە تۆ وەرە لەگەڵمە ئەڵێ چی دەمەکات ئەڵێ چی 200 300 هەزار دینارم لەسەر مێزەکە دانا بڕۆ بۆ خۆت بە کەیفی خۆت سەرف بکە نا نا enjoy کاتێک ئافرەتێک جارێک لە ئێستاش لە بیرمە لە خەستەخانەی بەخشین هاتبوون شەڕ بوو لەگەڵ یانی کاک تخوا باش ترشت پێ بڵێم وتم ئا ئەی بەس پێی بڵێ جا کوڕەکەش پێکەنی بسکای گری بەس پێی بڵێ بۆ جاران شەڕی بوو لەگەڵ ماوی دەسم بەر مەدە لە بەرەوەی تەریقە بوومەوە ئەترسام خاڵۆ بین ببینی ئەی ئێستا بۆ لە بازاڕە بە ئاواتەوەم دەسم بگرێ قسەکەشی زۆر ڕاست بوو. باشە کە لۆ بۆ منیش ڕاستە بۆ بەختیاریش بەڵێ. ڕاستە. مانای ئێمە چێژ وەرناگرین یانی هەوڵدەدەین چێژەکان کاتی بێ. کە دینیش باسی کردووە تەنانەت ئەوانەی زیناش ئەکەن چێژێکی کاتییە. ئەخر ئەوانەی زینا دەکەن لە وڵاتی خۆشمانە خۆ ژنێکی حەڵاڵی خۆی لە ماڵەوە چاوەڕێیەتی. وە ئەسڵەن درۆیەکی کردووە لەگەڵ ژنەکەی خۆیا وتوێتی ئەچم بۆ تیجارەت بۆ دوبەی بۆ بۆ ڕاستە. فڵان ڕۆشتووە بە دزە دزە و لەوەچێ تکتەکەشی بە دزی بڕیبێت و بە تکتەکەشی بە ئۆنلاین تەئکیدی. بڕیبێت نەوەک نووسینگەی فڵان و فیسار و بەزم و ڕەزم و لەواچێ بۆ نموونە کەیسی وا مێ تکتەکەی مەسەلەن لە سلێمانی لە هەولێر لە کەرکوک نەبڕیبێت چووبێ بۆ شارێکی تر لەوێ بفڕێ وتوێتی نەوەک لە مەتار دۆستێ برادەرێ بینی ئێ تۆر ئەم هەموو دزە دزە ئینجا دەست ئینجا جارێ ئاوا بیرەکەیتەوە وەڵای بەزەیت بە عەقڵی ئەما دێ بۆ چێژێکی کاتی کەواتە ئەمە نەفسە پیسەکەی کە جەنابت باست کرد کە ئەگەر بیرکردنەوە هەبێ دین هەبێ خوێندنەوە هەبێ ئەزموون هەبێ ژیان هەبێ و بە مەعنای کەلیمە enjoy هەبێ چێژ وەرگرتن هەبێت ئەو وەختە گرنگ و موهیمە تۆ دێمە لات حەزت لە پرسیارێکی ترە من کەیس ئەناسم لەم کوردستانەیە 18 دانە ساڵە منداڵیان نابێ بڕوات بێ کە ئەیان بینم ئەڵێ عاشقە و باشقەن شیرین و فەرهادی چی لەیلا و مەجنونی چی ڕاستە یانی باوەڕ ناکەم تەمەن من بەداخەوە کە خوای گەورە شیفای هەموو ئەو ئەزیزانە بدا خەلەلەکە لە پیاوەکایە یعنی من شاهدم بە حزوری من وتوێتی کاک تۆر بە گردن ئازایی ئەڵێم خۆشم تەلاقم داوە من نەم گونجاوە حەزەکەم چێتە ماڵ و حاڵی خۆی گەر حەزی لە مناڵە بە بەرچاوی منەوە وتی بەخوا قەسم جارێکی ترم قسەیە دووبارە بێتەوە زۆر لێت عاجزە بم من بۆ مناڵ شوم بە جەنابت نەکردو وەڵامێکی زۆر جوانی دایەوە یعنی بە مەعنای کەلیمە من لەو مەجلیسەیە چێژم لە هاوسەرگیری و هاوسەرداری ئەم دوانە وەرەکرد بڕۆ بۆ عەمرە پێکەوەن بڕۆ بۆ سەفرە پێکەوەن بڕۆ بۆ نازام چی پێکەوەن بڕۆ بۆ فیسار پێکەوەن بۆ تەرتیباتێک مەزبوتە. یانی یانی جاری وا هەیە کە زانیومە لە شوێنێکا لە شتێکا بوون بە کاک تو تخوا بۆ لەگەڵ ماڵەوە نایەن فڵانە یانی هەر هەنێ تەماتەی سورکراو تەپسیەک بۆ باخێک بۆ شتێک بۆ مەسەل بۆ شوێنێک ڕۆشتن ئەمە مەبەستم لە چێژ وەرگرتنەکەی بۆیە ئەجا بێ بەعەکسەوە چەنی تریش هەبێ خاوەنی کچ و کوڕ و پارە و سەیارە و خانوو و ڤیللا و فڵان بەڵام دوکە دوکیانە و بە ئاواتەوەیە ژنەکە پیاوەکە بڕاتە دەرەوە پیاوەکەش بە ئاواتێ بڕاتەوە بۆ ماڵ و مناڵەکان خەوتبێ و بڕاتە قاتی سەرە و سەری خۆی کز کا کەواتە نەیتوانی چێژ نە لە خانوو نە لە پارە نە لە سەیارە ئەو سەیارە ئاخر مۆدێلی بای سیانزە دەفتەر لە بەردەمە نەیتوانی بەڕاستی چێژی لێ وەرگرێ کە ئەوەش بۆ خۆی شتێکی گرنگ و موهیمە باشە کە دکتۆر ئومێد چۆن دەکەین. بتوانین چێژ لەو شتانە ببینین؟ چۆن بتوانین چێژی لێ وەرگرین؟ وەڵاهی خاڵی یەکەم ماهیەتی شتەکان زۆر گرنگە من قەناعەتم وایە بەم بەختیار با باسی خۆم کەم بە بە ئاسان دەستکەوتنی شتەکان زۆر قورسە زۆر قورسە دوای ژیان چێژی لێ وەرناگرێ یعنی ئەو ئافراتی بە ئاسانی دەستکەوتوو وەڵای من وەڵای نەبێ مبالغە گەر عەمەلی کچەکان شەڕ نەکەم ئەڵێم زوو okay بۆ کوڕ مەکەن ئەڵێم لای خۆت okay بۆ مەکە بڵێ من باوک و دایکم هەیە با با بێمنەت نەبێ لە دایک و باوکت لە جاهاتووشا نامەرد نەبێ بەرامبەر بە دایک و باوکت جوان. من کەیسی وام هەیە ئەڵێ کاک تۆر خۆی چاک ئەزانێ وەختی خۆشی بۆ okay کردنی زەواجمان وتم بڕیاری ئەخیر لای باوکمە بۆیە سوکایەتی و قسەی بەرز و نزم بەرامبەر بە باوکم خۆی چاک ئەزانێ من لە okay بۆ زەواجمانە okay م بۆ نەکرد بۆیە ئێستاش بە okay ێکی باوکم ئامادەم جیابمەوە لێی بۆیە وریا بێت سنوری سنور نەبەزێنێ سنوری ماڵ و خانوەتە سەیرم کرد زاوا ئاوا سەیرەکا هەستم کرد قسەکە گەشتە دڵی بەڵێ بۆیە ئەوە خاڵێکی زۆر گرنگ و موهیمە چێژ بەڕاستی ئێمەیە کە کرێکاری و هیلاکیمان بینی وەڵا چێژ پارە وەرەگرین من لە بیرمە ئەگەر بێتام نەبێ زۆر جار باسمان کردو بەس ئەم بەرنامانە مەجبوری جار وایە چی بکەی ژیانی خۆمانە بەڵێ. من سەیارەی یەکەمم کڕیم بە 21 وەرەقە سێ وەرەقە قەرزار بووم باش. ئێستا تەبعەن چێژ لەو سەیارەی وەرەگرم کە بای چەند دەفتەر دۆلارێک. بە تەئکید. ئەو سەیارەیە هەفتە نا هەفتە ئیتر تەقریبەن هەفتەیەک لای فیتەر نەبوایە زۆریان ناعەجیب بوو جەماعەت عایلە و خانوادەکەم یانی وایان لێ هاتبوو ماڵەوە ئەزانن ئەیان شوێن دوور مەڕوا لە سلێمانی تا تاسوجە ئەچوم ئیستش دەبیرمە بۆ بۆ مناسبەیەک تۆزێ چوم تا چەمچەماڵ و سەنگاو زوو زوو تەلەفۆنیان ئەکرد ئەرێ وەزع باشە ئەرێ وەڵا وەزع باشە الحمدلله وەزع باش مەبەستم ئێ تەبعەن چێژ وەرەگری ئەمە بۆ مناڵ وایە بۆ خێزان وایە بۆیە ئەم چی ئەگەینێتە مت ڕەنگە بەڕێزێک بڵێ تێنەگەشتم مناڵ با ڕەزالەت ببینێ کچ و کوڕ با تۆزێ نەهامەتی و بێتاقەتی ببینێ با تۆزێ گیرفان بەتاڵی ببینێت من ئەڵێم مناڵ با فێر نەکەین بەردەوام 50 و سەتی پێ بێ یانی دکتۆر کچێ زۆر جاریش مەسەلەن داک و بابەکان دەڵێن بە خۆمان ئەو شتەمان نەدیتیە ئا با با لە ئەم بۆ نەیبینێت منداڵەکەی ئۆ ئەوە داخی لە دڵ منایە وەڵڵا ئافرەت هەیە بۆ پەیمانگاکە مناڵی هێناوە ئەڵێ کاک تۆر ئەمە باوکی عەمەلی شەڕ کرد وتوێتی ژنەکە من نەخێرم زۆر بۆ کرا ئەمە ئەبێ نەخێری بۆ نەکرێ دەوەرە سەر ئەم قوتبە دینە وەرە ببێتە توشتەوە بە چی بەڵایەک قوڕ بەسەر ئەو ژنەی توشی ئەم کوڕە بێ بۆیە ئەوە خاڵێکی گرنگ و موهیمە کە باست کرد چۆن چێژ وەرگرین خاڵی دووەم بەڕاستی تێکەڵاوی کردن و وەکو ئەڵێت گەڕان ئەو چێژە ئەدات خوشکم یانی بۆ نمونە ئافرەتێکی وەکو جەنابت ڕەنگە چێژ لە لەشساغی وەرنەگری هەتا جارجار هەنێ نەخۆش نەبینیت ڕاست. بۆیە لە دینا سوننەتە جارجار سەردانی نەخۆش بکرێت سەردانی قەبرسان یانی تۆ بیرەکەی تۆ ڵێمانە مردوون بۆ بڕۆین بۆی دکتۆر بەختیار سندانم لە بەختیار دا و لە دالەکەی پێش ناویدا هەنێ لەوێ بڕوانامە و شەهادەدار ببینێ بە خۆی بڵێ وریابە stop یانی من جاری وا هەیە چوومە بۆ قەبرسان بە تایبەتی هەر مۆدیل 79 یەکم بینیوە وەڵاهی ناڵێم بڵێن بەخوا مامە شەوی هەیە و شەبەکەی فولە و وەکۆڵێ لە بۆڕیا واڵێ خوا شاهیدە کابرا وتەنی تەزویەک بە گیانمە هاتووە چونکە ئەوش موالیدی منە و سە لە ژێر گڵایە 1970 یانی بروسکێکی بە گیانم داوە بە هەموو موالیدەکان وەکو 1970 سەر کێلەکان زۆر بریسکەی بە گیانم نەداوە چونکە بە زمانی حاڵ وتومە ئەمە مۆدیلەکەی تۆشە ئەمە مۆدیلەکەی تۆشە بێجگە لەوەی لە دوای مۆدیلی تۆش زۆر ڕۆشتووە 82 هەزار و 2020 وانە بۆیە مەبەستم لەوەی ئەو تێکەڵاوێنە سەردانی بۆ نمونە مەسەلەن ڕاوێژ گرنگە ئەو چێژە دەکرێت بابە خەڵکی چێژ ژن و مێردێ ڕێژ ڕاوێژ ناکات ڕاوێژی خێزانی ڕاوێژی خانەوادە پرسیارکردن یانی لە پڕێکا یانی مەسەلەن چێژ بۆ لە ژن و مێردایەتی وەرناگرین خوشکە بەڕێزەکەم لە پڕێکا چوار پێنج مناڵی خستووەتەوە نە جەدوەل هەیە نە بەرنامە هەیە لە بەینی مناڵەکانە نە فاسڵێک هەیە نە مناڵ چێژی لە شیر وەرگرتووە نە هەردووکمان ژن و مێردەکە چێژی لە مناڵەکە وەرگرتووە ئەم هاتوو دانێکی تری بە باوشەوە دانێک بە باوشی مناڵ پیاوەکەوەیە. هێشتا لە ناز دەرنەچووە بەم چاوەی خۆم بینیومە خوایە سەت ئەوەنی تریان بدەیتێ لە باش و چاکە بەس دەک مناڵ وەکو بەرەکەتە دانێک بە باوەشی مناڵ بە پیاوەکەوێت دانێک بە باوەشی ئافرەتەکەشەوێت کاتێ سرم کردو هاتووە بۆ لای من سۆنەرەکات دووگیانە بە هەشت هەفتە نۆ هەفتە ئێ دایکەکەم بۆ لەولەبێکت دانەناوە بۆ نای چێژی وەرگرێ بۆی پیاوەکە چێژ وەرگرێ مناڵ چێژ وەرگرێ لە پڕێکا بۆ نمونە مەسەلەن کەواتە مە بۆی پەروەردەیەکی باش نابن و چێژ لە ژیان و ژن و مێردایەتی وەرناگیرێت و چێژ لە پارە و ئەو پارەیە یانی تۆ دیقەت بدە بەڕێزی سەر تەمەن جواب مەدەن سەر لە comment ەڵە چی خوای گەورە ڕسەری داوە ڕزقە داخر پەلەم لێ مەکە ئێ جمێن مەدە یەک دەقە جمێن مەدە بێڵە با چێژ لە بەرنامەکە وەرگرین قسەکەم وەرگرە ئەم بەڕێزە لە سەرەتای زەواجێتی 450 500 هەزارێتی کەواتە با مناڵێکە بێ هێواش هێواش کە بوو بە 700 هەزار قەیچەکە با دانێکی ترە بێ کە بوو بە ملیۆن خوای گەورە با دوانی تر سیانی ترە بێ یانی هێواش هێواش موچەی مرۆڤیش زیاد دەکات موچەی شوێنەکانی زیاد دەکات ئەزموونیش زیاد دەکات کەواتە لە سەرەتاوە ژوورەکانی زیاد دەکات لەوە چێ لە سەرەتاوە ئێمە زەواجمان کرد لەگەڵ خێزانمان ژوورێکمان بەدەستەوە بوو هیچ عەیبی تێدا نییە کەسە نزیکەکانم ئەزانن هاتوون یەک ژوورێکمان بەدەستەوە بوو هەیوانێکیش بە هەیوانێکمان هەبوو چینکۆ بوو بەڵێ. دکتۆریش بووم ها بەڵام تەقریبەن کرێکەمان هەرزان بوو نزیکی ماڵی باوکم و ماڵی غەزوورشم بوو خوا نەیبڕێ بۆ چیمە چێژ وەرگرە چێژ وەرگرە یانی ئەو تابەتی لەگەڵ ماڵی پورێکمان لە یەک خانوویەکا بووین هەتا مردن وکۆڵێت ڕێز و خۆشەویستی و تەقدیرم هەیە بۆ پورە ئازیزم چونکە سەرەتای زەواجمان بوو هاوکاری خێزانم بوو هاوکاری من بوو خەفەر بووم لە خەستەخانە دڵم لە لای نەبوو ینی دڵم لە لای نەبوو لە ماڵی پورەکە مایە و لە لە خانووی جاران بە تایبەتی زۆر ئەمان نەبوو security نەبوو کارب کامێرە نەبوو دیوار نزم بوو یانی مەبەستم کە بەڵام هێواش هێواش ژوورەکان زیاد دەکا و لەوەچێ باخت هەبێ ڤیلات هەبێ شتت هەبێ کەواتە مەبەستم لەوەیە کە بەڵێ گەر ئەزموونت هەبێ تەجروبەت هەبێ خوێندنەوەت هەبێت ڕاوێژت هەبێ بە هەموو کەسانی خۆت ئەو قسەی کە جەنابت کە وتت بەڵێ ئەتوانی چێژ وەرگریت و خۆشی و ئاسوودەی لێ وەرگری. زۆر باشە دکتۆر گوتنی نەخێر چ کاریگەریەکی هەیە لەسەر ژیانماندا زۆر جار دەبینین شتەکەت بە دڵیش نیە بەڵام ئەو توانایەت نیە کە بڵێی نەخێر ئەو شتە ناکەم ئەو شتەت لە بۆ ناکەم. ئاخ خۆزگە بە خۆزگایە بمهێنایە بۆی ببا بە ڕیکلامێک بۆ ئەو بەڕێزە تازەکی پێشەکی کتێبێکم نووسیوە بە ناوی من نەمنووسیوە پێشەکیم بۆ نووسیوە ئەگەر دەقی با بڵێن بەرگەکەم لە بیر نەچوێت ئەو نەخێرانی کە گرنگە بۆ ژیان کتێبێکە لەم ماوەیە کەوێتە چاپکردنەوە لە من خۆم پێشەکیم بۆ نووسیوە بەس بەڕێزێک نووسیوێتی کاتێک کە ئەو کتێبە ئەخوێنیت و ئینجا ئەزانی چەند نەخێر بەرەکەت نەخێر بۆ نەفسی خۆت نەخێر بۆ چاو دڵ و دەروونی خۆت نەخێر بۆ گەدەی خۆت لەم هەفتەیە سیمینارێکم هەبوو بۆ پۆلی دوانزە وتم من لە کاتی پۆلی دوانزەما بە دەگمەن خواردنی قورسمە خوارد چونکە ئەزموونی خۆم هەیە کفتەیەک بخۆم شفتەیە بخۆم شەو خوێندنم باش پێ ناکرێ ئەو ڕۆژەی بەیانی ئیمتیحانم هەبوایە تەماتەی سورۆکراومە خوارد نان و ماستاوێکمە خوارد نان و شووتیمە خوارد زمانە نەماوە زمانی ئێمە نان و شووتی نان و کاڵەک ڕاستە نان و هەنجیر نان و بەخوا ترێ یەکێ لە مەرجەکان بوو یەکێ نان و میوە یەکێ لە جاری وا بوو یەکێ لە ژەمەکان بوو ڕاستە بۆیە مەبەستم بەڵێ نەخێرەکەم بۆ گەدەی خۆم نەخێرەکەم بۆ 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 حەزەکانی خۆم دایکم خوا باشی بۆ بکا قسەیەکی هەیە ئەڵێ چی نەفس مشتێکە ئەگەر بەری دەی دەشتێکە کەما قسەیەکە و بەس ئەو زوو زوو بە مناڵی پێوتی ڕۆڵە نەفس مشتێکە گەر بەری دەی دەشتێکە بەڵێ بەڵێ تۆ دەبێت نەخێری بۆ بکەی بۆ ئێمە خاڵێکی ترە گرنگە نەخێر بۆ خێزان نەخێر بۆ ژن و مێرد لەگەڵ یەکا، نەخێر بۆ منداڵەکان، کە ئێستاکێ هەندێ لە کتێبە دەروونناسیەکان ئەڵێن سوودی نەخێر زۆر گرنگتر و موهیمترە لە بەڵێکان، چونکە بەڵێکان مناڵ عەمەل شەڕەکا، بەس نەخێر بە قوەتێکە، بەهێزێکە، نەخێر چەسپاوێکە، نەخێر دامەزراوێکە، ئەو نەخێرەی کە مناڵێک هەر کاتێک گریاوە وتویانە یاڵا تۆش وەرە با بڕۆین بۆ تەعزیە شایی فڵان، ئەم مناڵە چەقاوسوو دەرەچێ، ئەم مناڵە بێتامە بێت. ئەم مناڵە لە من لە دایەنگە و لە باخچە من بوومەتە پەن بەدەستیەوە بۆ مەسەلەن من ژووری پەپولە ئەبەم بۆ باخێک بۆ شتێک سەرەکەم ئەوە گیرێڵە منیش دێم نابێت تۆ ژووری هەنگی تۆ ژووری بۆ نونە سێوی ئەگیرێت تەلەفۆن بۆ دایکێکن وڵاوە دکتۆر گیان ئەوە فێرە هەر کاتێ شتێ بێت خوا ئەگەر مەجای تیا بیبن کورە عاقڵیەکەم بۆ ئەژداد و ئابای من فێری نەخێری دەکەم با لە لای من بەس بۆ مەرجی دایک و باوک تەداخولم نەکە یانی من لەم ماوەیە وەڵڵاهی دایەنگەیەکم هەیە ناوی شوێنەکە نایەنم چووم سەیری لیستی خواردنەکەم کرد لەسەر دیوارەکە سەرەکەم ناوی هەنێ مناڵ یاری سەیر لەم شتە عەجیب و غەریبە دایکێک هێناتی وەڵا من کوڕەکەم نیسک ناخوا ئیتر مەیدەنێ بۆ من فێری نەکەم وەڵا شەربەت ناخوات ئەمە بە حساب بۆی ئێمەی مامۆستای دایەنگەکەش ئیتر ئەم نەستەلێ فێر بین تر ئەمانەی نەدەینە چونکە کاکەم کوێخایە دایک و باوکی ئەڵێ ناخوا ئیتر بۆ فێری نەکەم. وەڵا نانی نازانم فڕنی ناخوا وەڵا سەمون ناخوا یەکێکی تر نووسی وەڵای هەنێکی نووسی نازانم لایەک کۆڵم بگیرم یان پێ بکەنم بۆ ئەم دایک و باوکانە برنجی سوور ناخوا قەی ناگەڕێ وەڵا یەکێک وازام نووسیبی لەمە حەساسیت هەیە دوان سیانێک نەک یەکێ دوان سیانێک ڵێ حەساسیت هەیە زۆر باش بەس باقیەکەی تری بەڕاستی ئەمانە پێویستی بۆیە نەخێر بەڕاستی مرۆڤەکان دروست دەکات ئەزمون پەیدا دەکات نەخێر گەورە و بچووک دەزانێت نەخێر بۆ کۆڵی ئاستەکان دەزانێت نەخێر و حکوومەت و وەکۆڵێ هاوڵاتی دەزانێت، دەبێت نەخێر هاوڵاتی هەبێ بۆ حکومەت، دەبێت نەخێری حکومەت هەبێ بۆ هاوڵاتی، دەبێت نەخێری بەڕێوبەر هەبێ بۆ منی کارمەند، دەبێت نەخێری منی کارمەند هەبێ بۆ بۆ مراجعێک کە سەردانمان ئەکات، دەبێت نەخێری هاوڵاتیەک بۆ منی بەختیار هەبێ بڵێ بەڵێ نەخێر یەک دەقە بۆستە کەسێکی تر مەکە ژوورە چونکە تۆ پێنج باشە خوڵێکی نەدا بە من. چۆن بتوانین ئەو بوێرییەمان هەبێ بڵێین نەخێر؟ وەڵا کەسی جەری ئەوێ دکتۆرێکی برادەرم وتی قەت وەک ئەو نەخۆشە ئاقڵی نەکردم وتی جارێکیان نەخۆشێک ئەمویست پەلەکەم تەمە ناوی پسپۆڕەکەی نایەنم وتی ویستم عیلاجی بۆ بنووسم و ینی ویژدانن خۆشم هەستم کرد تۆزە پەلم وتی نەخۆشەکە وتی کاک دۆرەگە تۆ پەلەتە من پەلەم نییە بۆ هێشتا هەنێ پرسیاری ترم ماوە پەلەمەکە وتی هەر ئەوەنی پێ وتم بێ ئەدەبی و قسەی بەرز و نزمی بەرامبەرم نەکرد، جا برایەک لە شوێنێکا باسی کرد لە شوێنێک پێکەوە بووین لەگەڵ چەند دکتۆر وتی بەڕاستی فێری کردم قسەکەی ڕاستە ئەگەر تۆ پەلەتە بۆ عەمەلیات یان بۆ ماڵی خەسووت یان بۆ دەعوەتێ چاوت دەرچێ ئەم پەلەی نییە قسەکەی زۆر زۆر ڕاست ئەم پەلەی نییە پانزە هەزاری پێداوی 15 هەزار ڕۆژی ئیشی پاری ڕۆژی کرێکاری وایە یان نا ڕاستە. خۆ من بۆ خۆشم بۆ خۆشم ڕاستە بۆ منیش بەختیاریش ڕاستە بۆیە خاڵێکی گرنگ و ڕاستە لەوەچێ پسپۆڕەکەی من جیاواز بێ مەسەلەن ڵی پرسیار و وەڵامی تێدا نین چونکە من پسپۆڕەکەم ئەشیعە و سۆنەرە فەحسەکەی بۆ کەم و تر بێ دکتۆرەکە جوابی بداتەوە زۆر جار گلەیمان لێکەن چونکە تەفسیلەکەی ئەبێ بەڕاستی بە دکتۆرەکە بڵێ بە دکتۆری باتنیەکە بە دکتۆری ژنان و مناڵ بوون بەڵام بەعام مەبەستەکەم لە چیا بوو کە بەڕاستی دەبێ نەخێر بکەین بۆیە دەبێ جەریء بین دەبێت تەریق نەبینەوە زۆر دەبێت لە دەبێت تەسەوری وەڵامەکە بکەین جەنابت بۆ نمونە مەسەن بەڕێوبەری کەناڵەکەیان بەڕێوبەری پرۆدیوسەری ئەم بەرنامەیە بەڵێ. وەک کوێخا هەر ئەوە بکە ئەوە بکە ئەوە بکە یەک دەقە نەخێر نەخێر منیش یانی چی سێ ڕۆژی جەژن سێ بەرنامە بە من تۆمارەکەی منیش ماڵم هەیە منیش خانەوادەم هەیە منیش هاوسەرم هەیە منیش ژیانم هەیە منیش خەسوو غەزوورم هەیە بۆیە هەندێ جار نەخەیرەکان تۆزێ ڕەقە نەخێر بۆ مەعلوماتی جەنابت خاتوون تۆزێ ڕەقە بەڵام ئەگەر تۆزێ فێر بین شتێکی زۆر باش و چاک و مەزبووتە. باشە دکتۆر زۆر جار خەڵک بە بیانووی ئەوەی کە قسە لە ڕووە زۆر قسەی ڕەق دەکەن و دڵت زۆر دەشچێنن. جوان. ئەوە کوا ئەو بابەتە؟ مامۆستایانی ئاینی و بەس منیش ئەزموونێکم لێیان وەرگرتووە بە ئایەتێک ئەمە حەل کراوە. بەڵێ. ادع الی سبیل ربک بالحکمە والموعظە الحسنە وجادلهم بالتی احسن ئەوە بۆ پێغەمبەران و بۆ پیاوچاکان و بۆ سەحابە وابوو بۆ منی بەختیار و بۆ تۆ و بۆ خەسوو و غەزوور و بۆ هەموومان سەدقات ڕاستترە. بەڵێ. ئەو مرۆڤانەی کە لە بەرامبەرمانە خوای گەورە وای دروست کردووە بە توندی شتەکان وەرناگرێت بە توڕەبوون بە ئاسانی شتەکان وەرناگرێت بەڵێ. بە چاو سوورکردنەوە کەمتر وەری دەگرێت تەنانەت ئەو غەرامەیەی یان ئەو زەریبەی حکومەت وەرمانەگرێ و کارمەندێکی داناوە لە پشتی پەنجەرەوە ئەڵێ وێڵکەم یاخوا بەخێر بێی زەریبەیە دوو سێ ملیۆن بە دڵ و بە گیان پێی کۆت کرۆتەوە ئەیخەیتە چنگی کاکە حکومەت گیان چونکە بە بە بزە و زەردەخەنە لێت وەرەگرێ و خۆت ئەڕۆی خوا خواتە سەرمان گرت وەڵی برا ڕەحمەتتان لێ بێ زوو لێمان وەرگرتن و هەیشە بە فەردە هێناوێتی مورتاح لە چاو شوێنێکا جاری وا هەیە ئەگەر یەکێک بۆ نە بڵێ بێنە 5000 بڵێ 5000 ڕەنگە هەتا مردن بیرت نەچێ بۆیە خاڵی یەکەم، دەبێ بزانین ئەو پەیامە ئایا بۆ هەموو شوێنێک دەشێ یان نا، ئەگەر نا وەرناگیرێ. من پەیامێکم هەیە بەس بۆ خێزانم ئەشێ. هەنێ پەیامم هەیە بۆ خێزانم دەشێت بەس بۆ خوشکەکانم ناشێ. خوشکەکەم ئەڵێ چی؟ ڕاستە برامانی بەڵام مێردی خۆمان هەیە و لە ماڵی خۆمانین. کاکە زۆر تەداخولمان مەکە. قسەکەشی ڕاستە. قسەکەشی ڕاستە. جارێک نەفەرێک زۆر تەداخولی ئافرەتێکی کردو با لە جۆری جلوبەرگێک جۆری جلوبەرگێکی پۆشتەیە وتوی نابێ ئەوە بکەیت و نازانم چی ئەوە هی فلان و فیسار و چی فلانە قسە قسەکە زۆر جوایدا تەمەن کوڕەکە وتوبی دوو لە ڕووی بینەر و بیسەوت و بێحەیایت و نازانم چی تۆ حیشە دی هەڵگیرا و فلانە بەڵام لە ئاخیرا بەو برایەتە وتی کاک تۆ ئایا من ڕاستم گوتم نا هەڵەت کردو پیاوی خۆی هەیە پیاوی حەزی لەم جۆرە جلوبەرگەیە لەم جۆرە جلوبەرە پۆشتەیە بە چاکی ئەزانێ و بە مەزبووتی ئەزانێ و بە دینی ئەزانێ و بە فڵانی ئەزانێ و لە ماڵی خۆیەتی. زەرەری هەیە؟ نەخێر. سومعەی تۆی ناشرین کردووە؟ نەخێر. تەداخولی ژیانی تۆی کردووە؟ نەخێر. هاتووە تەداخولی ژنی تۆ بکات؟ نەخێر. تەواو. بەردێ بخەرە سەری، چۆتە ماڵ و حاڵی خۆی و ژیانی خۆی. بۆیە مەبەستم لە چییە؟ کەواتە بێ بزانی ئەو پەیامە بۆ کێ دەشێت. ئەمە زۆر گرنگ و دوو، ئایا پەیامەکە چی مەغزایەکی تێدایە؟ چی content ەکەی چۆنە؟ گرنگە. ئەم content ە زۆر گرنگە. یانی من ڕەنگە لە ماڵی غەزورم مەجلیسێکم بەدڵ نییە هەر ئەوەنم بۆ هەیە مەجلیسەکە بەجێ بێڵم و بڵێم کاکە ئەم ژەمە لێرە نان ناخۆم باقیەکەی تری چاوم دەرچێ چی لە ماڵی ئەوان دەگوزەرێ توانیم نەسیحەتێک دەکەم توانیم ئامژگاریەک دەکەم توانیم بۆ کۆلە پێشنیارێکە بەس باقیەکەی تری خۆمە ماڵی ئەژداد و ئاباوی من نییە ماڵی باوکی من نییە ماڵی غەزورانێکە بەڵام لە لایەکە کچێکیان داوە پێم و ماڵی خۆم هەیە کاتە مەبەستم لە چیە تەنانەت لەوەیە ئێستا لێرە زۆر ئینە باوەڕت بێت تەسەورەکەی گێڕامەتەوە لە شوێنی تر ئاوەڵ زاوایە بەچی تووڕە بووێ باش وەڵا کچی ئەم ماڵ کچ دراوەتە ئەم ماڵ ئەم کچی ئەم ماڵە دراوە بە شوو پرس بە من نەکراوە ئاخ تۆ چیت باوکی ماوە برای ماوە کچەکە خۆی گەورەیە هاوسەفەری زانکۆیەتی و بە کەسێکی باش و بە ئەخلاق دراوە ئەگەر قەینا کۆمێنتت هەیە ئەڵێ وەڵایی بێ ئەخلاقە زەرەر لە منیش ئەدا قەینا لچی داوە بە یەکا من نایەم بۆ ماڵە پرس بە من نەکراوە ئاخ تۆ چیت قەنچک پیازی و کە سلێمانی ئەڵێ سەلک سیری ئاخ تۆ چیت بەڕێزەکەم لەگەڵ ڕێزمە بۆیە ئەو خاڵێکی گرنگە بزانین سنووری من ئینجا دەتوانین خاڵی سێم کە زۆر زۆر گرنگ و موهیمە بۆ ئەوی وای لێ نەیە پەیامەکە تێک نەچێت زۆر جوان و مەزبووتە چاکە کە ئێمە هەمیشە زمان شیرین بین وتەکانمان شیرین بکەین بە قسەی خۆش بە تەرتیبات ئەمە بۆ کچ و بۆ ژن و پیاوەکان بەڕاستی زوو زوو ئەم کێشەیە دێتە ڕێمان سەرەکی بە جمێن ئەڵێ کاک تۆ تا ئێرەم هات ئەڵێم بۆ جمێنت پێدا بە دایک و باوک و خوشکی ئەڵێ چی نەمدایە جەڵدە لێمێدا توش نەزیفە بووم ئێوە کە ئەوە خراپ ئەوە خراپ بەڕاستی هەڵەیە بۆیە هەمیشە ئەمانە هۆکارە بۆ ئەوەی کە وای لێ بێت پەیامەکەمان بگات و نەسیحەتەکەمان بگات و بە جوانی و بە مەزبووتی ئەو شت پەیامەی پێمانە ئەو شتێکی باش جا ئەمە بۆ مامۆستای ئاینی هەر زۆر گرنگە بۆ حکومەت زۆر زۆر گرنگە بۆ پەروەردیار گرنگە بۆ ڕاگەیاندنکار دەقات گرنگتر و موهیمترە. چۆن بتوانین خۆمان بگونجێنین لەگەڵ خێزانەکانمان بەتایبەتی بۆ نمونە برا و براژن دش و بوک بوک و خەسوو هەموو ئەو بابەتان چونکە زۆربەی کێشە خێزانیەکان لە بەینی ئەو جوانە. ئەو جۆرانەیە. خاتوونی بەڕێز خاڵی خۆمان یەکەم بگونجێنین و دڵی کەسیش دڵی نەیەشێ جوانە بەڕاستی. خاڵی یەکەم هەر یەکێک لە ئێمە خۆمان بناسین باش. و ئەو کەسەی دەیکەینە هاوسەری ژیانمان بیناسین و هەڵسەنگاندنی بۆ بکەین کە زۆر جار کێشەکە لەوە دروست ئەبێت کوڕەکە خۆشی 100% ئەزانێت تەبیعەتی ئەم کچە بە خوشکەکانی و بە دایک و باوکی ناگونجێ کەواتە تۆ لە ئێستەوە سەرچاوەی کێشەت ناوەتەوە. بەڵێ. تەبیعەتی، ئوسلوبی، ئەخلاقیاتی، هەڵسوکەوتی، تەعامولی، کەواتە خاڵی یەکەم خۆمان بناسین بۆی بتوانین ئەم خۆ خاڵی دووەم ئەو کەسەی کە دەیکەینە هاوسەری ژیانمان بەڵێ. یان ئەو کەسەی دەیکەین بە بووکی ماڵمان یان ئەو کەسەی کە دەیکەین بە براژنمان دوور و نزیک کەم تا زۆر ڕۆڵمان هەبێت ئەگەر توانین باش و چاک و مەزبووتە کارئاسانی بکەین ئەمە دووەم بەڵێ. خاڵی سێیەم کەم تا زۆر ئێمە هەوڵ بدەین بە جوانی و مەزبووتی خوشک و برا و خانەوادە و ئەو سنوورانەی کە ئێمە هەمانە، خانەوادەکانمان کە هەمانە کەم تا زۆر سنووری یەکتری نەبەزێنین کە بەداخەوە لەناو خێزان و خانەوادەکاندا ئەم سنوور بەزاندنەمان زۆر زۆرە. ڕاستە. یانی بۆ نموونە مەسەلەن بەداخەوە بە ناوی برا گەورایەتی تۆ تەداخولی هەموو کوڕەکان بکەیت، بە ڕاستە. ناوی خوشکە گەوراتی تەداخولی هەموو بکەیت، تەنانەت با من من وەکوو باوکیش بڵێم بە ناوی باوک و دایکایەتیش من تا سنوورێک بۆ نمونە مەسەلەن دەتوانم تەداخول بکەم یانی گەورەترین کێشەمان بۆ معلوماتی جەنابت جەنابت ئێمە دەمانەوێت ئەو اختصاصی کە خۆمان حەزمان لێ بۆ کچ و کوڕەکانمان هەڵیبژێری من دکتۆرم ئەمەوێ ئیلا مناڵەکانم بێ بە دکتۆر من مامۆستای ئاینیم دەمەوێ ئیلا مناڵەکانم بۆ نە سلکی مامۆستای ئاینی بگرێ من ڕاگەیاندن کارم کەواتم بۆ خۆی ئەمەش خراپە بۆیە سنووری منداڵەکان سنوورێکی تایبەت مەندیان بۆ دابنین بەڵام لەگەڵیا ڕوونکردنەوە هەبێت لەگەڵیا تەوزیح هەبێ خاڵی چوارم کە گەورەترین کێشەیە توانم بڵێم تۆش هەستت پێکردووە و زۆرترین زۆرترین کات توێژەری دەروونی و کۆمەڵایەتی و دکتۆرە دەروونیەکان هەستیان پێکردووە ئەویش نەبوونی وتووێژە. بە گارەگار هەولێری دەڵێت بە گارەگار و بە بۆڵە بۆڵ و بە دەنگ بەرزکردنەوە و بە هەڕەشە و بە سێبەر دەت ئەنێم هیچ چارەسەر ناکرێت گفتوگۆ دانیشتن حیوار ڕاگۆڕینەوە ئەوەی کە لە دینا هەیە ئەوەی کە لە دینا هەیە تەنانەت لە هەندێ جارە ئەڵێ لەکم دینکم وەلیە دین کاکە من لەگەڵ ئاوەڵ زاوایەکما دوو حیزبین دوو لایەنین دوو مەزهەبین دوو بیرکردنەوەمان هەیە بەڵام خوشکەکانمان خێزانە هەردووکمان زاوای ماڵێکین هەردووکمان دوو ماڵێک بە پیاومانیان زانیوە هەردووکمان جاجار لەسەر سفرەیەک کۆبینەوە هەردووکمان کوردین. هەردووکمان خەڵکی سلێمانین بۆ نموونە، هەردووکمان ڕەگەزمان پیاوە، هەردووکمان خەریکی کار و کاسب و مەعیشەت و ژیان، هەستی چەند خاڵی هاوبەشمان هەیە، بۆیە ئەوە خاڵێکی گرنگ و موهیمە بۆ بۆ وەڵامەکەی جەنابت کە ئەگەر خاڵی هاوبەش بدۆزینەوە لە بەینی کچەکان و کوڕەکان و بووکەکان یانی مەسەلەن دایکم خوای گەورە لێی تێک نەدا چوار بووکی هەیە بەڵام تەمەن ئەم درێژ بووکانە بن هیچی ان شاء وەکو یەک نییە. ڕاستە. یەکێک دکتۆر یەکێک موهەندیسە یەکێک مامۆستایە یەکێک ئەندازیاری فڵانە یەکێک فڵان فیسارە یەکێک هەولێریە یەکێکمان سلێمانیە یەکێک بۆ نموسەن خەڵکی بۆ نموسەن لەوەچێ ڕانێ و قەڵادزێ بێت کەواتە لە ئەخیرا ئەمانە جیاوازە تەبیعەتی جیاوازە ئسلوبی جیاوازە بیرکردنەوەی جیاوازە بڕیاری جیاوازە شێوازی قسەکانمان جیاوازە یەکێک لە ئەزیزەکان بووکە جوانەکانمان ئەزیزەکانمان بە ئەنگۆ قساکە ئەنگۆ. بە مار قسە دەکات ڕاستە. یەکێکی ترمان بە سەن بە سلێمانی بە ساقە لەواچە قسە بکات یەکێکی ترمان بە سەن بە ڕانیە قسە دەکات ها کەواتە تەبیعەتەکانمان ئوسلوبەکانمان شێوازی نانەکانمان شێوازی فڵان کەواتە ئەمە بێت چی بکات خاڵی هاوبەش بدۆزێتەوە و خاڵی دڵسۆزی بدۆزێتەوە و سنووری خۆی بزانێت و دڵسۆزی و باشی و چاکیەکانی کوڕەکانی بوێ بەم جۆرە من دڵنیام ئەو شەڕ و ئاژاوە و بێتاقەتی و ناڕەحەتیە کەمتر دروست دەبێت. باشە دکتۆر بێگومان چیرۆک و بەسەرهات و بابەت زۆرە لەو بابەتە پێم خۆشە شتێکم بۆ بگێڕیتەوە گەر هەبی. وەڵاهی من چیرۆک ڕەنگە بڵێم چی جارێکیان ئافرەتێک هات لە خەسخانی بەخشین جاری وایە کەیسەکانە بینم بەڵێ. من دکتۆری ئەشعە و سۆنەرم زۆر جارم کاکە من دکتۆری دەروونیم کاک تۆ هەر دێم کێشێکی کۆمەڵایەتی وتم باش یان وەرە بۆ پەیمانگا یان دەوێ یانی ئیستش قسەیەکی جوانی وتوتی کاک تۆ من خاوەنی سێ بووکم هیچیان خۆشیان ناوێم باش تەمن دڵخۆش بووم بەم ئافرەتە کە موالیدی تقریبا 65 67 بوو کە گەشتبێتە ئەو قەناعەتەی کە ئەم شەڕە لەگەڵ کوڕەکانیا یەکلایی نەکاتەوە بێت لەگەڵ خۆیان یەکلایی کات و کەمە زۆر گرنگ ینی باوەڕت بێ زۆر دڵخۆش بووم و بۆیشە ئەیگێڕمەوە لێرەوە دڵ دەستخۆشیم بۆی هەیە کە گەر خۆی بچوت وەکو کابراوتەنی خۆی و خوای خۆی و تەنها خۆی و و من سە باسی دەکەم کەسیش نازانێت کێ دەڵێم و کێ ناڵێم وەکو ئەزموونێک باسی دەکەم کە نەگی نەک بێت هاتم چیم وت وتم تۆ تەبیعەت و ئسلوبت چۆنە باش مەسەلەن یەکێ لە شتەکانی چی هیوایەتم ماڵی جوانە دەی وتم احتیمال یەکێ لە کچەکانت وانەبێت یەکێ لە بووکەکان کەواتە مە غەڵەت هیوایەتم تەعزیە و شاییە. دەیوتم یەکێ لە کچەکانت کۆمەڵایەتی نییە، بە هەموو تەمەنی باوکی لەوەچێ لە هیچ تەعزیە و شاییەک بەشداری نەکردبێت، دەستی بووکەکە مەگرە، وەرە ئەمە تیتکزای پیاوەکەتە، ئەمە خاڵۆزازای پیاوەکەتە. وتم نایە. وتی وەڵا خۆ ڕاست دەکەی. هیوایەتم قەڵەباڵغییە. ئەم بوکانە بومەتە پەن بەدەستیانەوە ئەم کوڕانە حەزەکەم زوو زوو کۆبینەوە دەیوتم کچەکەی یەکێ لە هەنێ لە بوکە وتم نازانم بوکەکانی تۆ بەس من ئەزانم بە غێر مباشر هەنێ لە بوکەکانت لەوە چێ لە ماڵی باوکیان لە ژیانیانە دوو مام و سێم پوریش کۆ نەبووبێتەوە ڕاستە سفرەی گەورەی نەبینیوە ئەسڵەن باوکیان لە ژوورێکی تایبەت و دایک و کچەکانیش بە جیا یان هەر فێری delivery و بەزم و ڕەزم بوون یانی لە ئەخیرا هات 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 جا کردێ گاڵتە وتی ئەوەی تۆڵی هەمووی خەتای خۆمە وتم وا ناڵێم بەس تۆ باشی شەت نییە منی زاوات زۆر باش بم تکایە مەرج لەسەرم دامەنێ وتم ئەم سیفەتانە تۆ پێچیتە بەهەشتەوە تەعزیە و شایی بکەی سفرەت قەڵەباڵغ بێ ماڵت خۆش بێ خەمان هەموو سیفەتی پێغەمبەرانە سیفەتی دایکمان عایشەیە خوا باشی بۆ بکات و خوای گەورە ڕەزای خوای لەسەر بێ لە ئاخیرا بەڵانسێکم دروست کرد بۆیە من نموونە گێڕمەوە وتی وەڵا تۆزێک گینت کردم ئاوا و کۆڵێ تەرتیباتێکت بۆ کردم لە سەرتاوە زۆر سەر و دڵت گرتم وتت ئەمەت خراپە ئەمەت خراپە خراپ بەڵام دوایی تۆزێ هێنام تۆ سەر تایم تۆزێ باش و چاکە وتم ئەمانە بۆ خۆت باشە بۆ خۆت چاکە بۆ خۆت مەزبوتە بەردەوام بە لەسەری سارد مەبەرەوە ئەگەر توانیت و گروپێ دروست کە و بڵێ ئەوەی ڕۆژی جومعە کفتەیە خۆشەکەم کێتان هات لە خزمەتانم بەس توخوا تەلەفۆن مەکە بڵێ بۆ نەهاتی دیسان ژنەکەت بوو ئەمە نەموت ئەمە مەهێنە وتم فڵان بێنە بەردەوام کفتە و شفتەت لێ نابڕێ وتم پەمپ پیاو پەمپەکەت پیاوەکەت پەمپ مەدە پیاوەکەت پەمپ مەدە من هەزار جار هەزار جار مەمنونی دایکمم جاری وا هەیە تەلەفۆنی بۆ خێزانم کردووە بۆ دەعوەتێک بزانێ ئەو بە دڵێتی یان نە ئەگەر ئەو بە دڵی بوو ئینجا بە من ئەڵێ نەوەک بە من بڵێ و okay لێ وەرگرێ و دوایی خێزانم بە نابەدڵی بێت ئەمە زۆر سیفەتێکی جوانە ئەمە سیفەتێکی زۆر جوانە من موعجیبم چونکە کە دوایی من okay م کرد سەرەکەم خێزانم دەمێکە okay کردووە شەبەکەی full ە یان نەخێری کردووە وەختە هەر بە من نەوتراوە باشتر خێزانم توتی وەڵایی بۆمان گونجاو نییە میوانمان دێ تەواو. چی پێویستەکا بە من بڵێت بۆی من بڕۆم دەعوەتی براکەی ئەو هەڵوەشێنمەوە کەواتە لە ها سەیکە بزانە چی دڵی خێزانم ناخۆش کرد دڵی برای خێزانم ناخۆش کرد و خێزانم بە نابەدڵی هات کەواتە ئەو بخۆی لەو نمونەم بۆیە گێڕایەوە کە ئومێدەکەم ئێمە جار جار بزانین شتێک هەیە بە ناوی دکتۆری دەروونی ئێمە نا کاکە دکتۆرە دەروونەکان ڕاوێژکاری دەروونی توێژەری دەروونی توێژەری کۆمەڵایەتی برایەک لە سلێمانی ئەژی بۆ خۆشی ئەڵێم ئەیوت سیانزە ساڵە لە گەڕەکێکی سلێمانیم ئێستەش لەیەکێکی ئەو گەڕەکە ڕۆژێ نەهات بڵێ ئەرێ چڕ و چاو تۆ توێژەری کۆمەڵایەتیت من کێشەیەکم هەیە بۆ بە حەلی کەم ئەیوت ئە ئاوا گڤەی دێ ئەم تەڵاق ئەدرێ ئەو جیا ئەبێتەوە ئەو هەڵەگیرێ ئەو فڵانە یەکێک ڕۆژێ نەهات ئەوە بەڵگەی چییە؟ بەڵگەی لەسەرەوەی کە خۆمان بە شت ئەزانین و کێشەکانی خۆمان هەتا نەگاتە مریشکە ڕەشە و نەگاتە تەڵاق و نەگاتە مەحکەمە و نەگاتە فڵان ڕۆژێ ناڵین ژنەکە یەک دەقە با بچین بۆ ماڵی کاک فڵان ئەزموونی هەیە کاکە دوو زەواجی کردووە دوو ئافرەتیش لەگەڵیا ئیدارە ئەکات دە دوانزە مناڵی هەیە هەموو خاوەنی شەهادە و بڕوانامەن با بڕۆین چایەکیان لەگەڵا بخۆین یاپراخەکە بەرینە ئەوێ بڵێین کاکە کێشەیەکمان هەیە بۆمان حەل کە هەر ئەڵێ با کەس نەیزانێ باسی نەکەی پیاو ئەڵێ چی بەخوا هەر عایلە دایک توان بزانن سێبەرتەن دێنم ژنەکە ئەڵێ چی بەس توخوا بە باوکم مەڵێ بەزم و ڕەزم و فڵانە وەختێک ئەتەقێتەوە سەیرەکەم خیانەت ڕووی داوە سەیرەکەم ڕەسم و ڤیدۆ بڵاو بۆتەوە سەیرەکەم بەزم و ڕەزمە سەیرەکەم ئەزانی گەشتۆتە چی لە ئاخیرا گەشتۆتە چی و تێی چی کەیفی خۆتە من خیانەتی خۆمەکەم تۆش چیت پێکرێ بیکە. تا گەیتە ئەم حاڵەتە باید دەمێ بوو بەڕاستی مەحکەمە و قسەت حاکم و بکردبوایە پارێزەری و. تێدا بوو. بۆیە ئەو نمونەم بۆیە باس کرد کە بەخۆداچوونەوە و جارجار ڕاوێژی شەخسی، ڕاوێژی کەسی نیعمەتێکی گەورەیە کە خۆشبەختین ئێستا بەتەئکید. توێژەری دەروونی و توێژەری زۆر کۆمەڵایەتی و باشمان پسپۆڕە هەیە. دەروونییەکان پەیدا بووە و ئومێدەکەم لێرە ئەو بەرنامەیە ئەو لەم بەڵێ. بەرنامە جوانەی جەنابت ئەو ئەو نەزرەیە بگۆڕم چوون بۆ لای دکتۆری دەروونی تەنها نەخۆشی دەروونی نییە. بەتەئکید بەتەئکید. ئەشێ تۆ زۆر لات نۆرمەڵ بێ بڵێی بچی بۆ لای دکتۆری دەروونی بڵێ وەڵایی هەست دەکەم بەرنامەکەم مشەوەق نییە کاک تۆر بەڕای تۆ چی بکەم باشە هەست دەکەم خەڵک هەمووی ئەڵێ تۆ ئەرێ زۆر چڕ و چاو تۆ زۆر من و مۆچی ئەڵێ بە زۆر ئەو بەرنامەیان پێکردووی چی بکەم هەر بە جدی زمانی ڕاستە جەستەی خۆم چۆن بگۆڕم بۆ منی بەختیاریش وایە بۆ یەکێکی تریش وایە بۆیە ئەوە خاڵێکی گرنگە کە ئەو نەزرەیە بگۆڕین چوون بۆ لای دکتۆری دەروونی ئەشێ بۆ شتێکی زۆر سادە و ساکار بێ بەڵام بە هەمت بە هەموو ژیانی خۆت بتوانێت خۆشبەخت و بەڵام ئاسوودەی ببێتە وەرگری. کلتورێک لە کنمان بتوانین بچین سەردانی دکتۆری دەروونی بکەین. ئەگەر چی؟ ببێتە کلتورێک ئا لە ببێتە لامان. کلتور. ئەوە ڕاستە. قسەیەکی تری ئەم دکتۆرێکی بەڕێزم ناوی بەڵێ. نایەنم ڕەنگە خۆی پێ ناخۆش بێ لەم ماوەیە دکتۆرێک وتی وەڵا لەم ماوەیە لە عیادەی زۆر خۆشبەخت بووم پیاوێک هاتووە بۆ لام گەنجێک بەڵێ. با بڵێین گەنج بۆی خەڵک بزانێ هەمووی شەش مانگە شەش مانگە زەواجی کردو هاتووە بۆ عیادەکەم وا تەسەورم کرد کەئابە بێ دیپوین بێ کاک تۆر چێژ لە خێزان و ژن و مێردایەتی وەرناگرم بەڕای تۆ چی بکەم ئەو دکتۆری برادەرم وتی بەڕاستی بەڕاستی زۆر موعجیب بووم بەو گەنجە جوانە کە نەچووە بە خیانەت پڕی کاتەوە نەچووە قوڕ بکا بەسەر ئەم ژنەیە چونکە هەر یەکی وتی یەکێ لە قسەکانی تی وتێتی بزانم ئەگەر خەلەل لە خۆمە و هەتا وابم بۆ قوڕ بکەم بەسەر ئەم ژنەیە هەتا مناڵمان نەبووە ڕێگەی مناڵمان نەداوە با ئەمیش بچێ بە ڕێی خۆیان یانی برایەکی دکتۆرێکی مسوڵمانی دیندار وتی بەڕاستی چێژم وەرگرت لە دانیشتن لەگەڵ ئەو کوڕەیا ڕەنگە چارەکێ 20 دەقە قسەم بۆی کردووە کە چی بکا و چی نەکا و چۆن بێ و چۆن بێ کە ئەشێ خەلەلی هۆرمۆن بێ و ئەشێ خەلەلی ژنەکە بێ و ئەشێ خەلەلی خۆی بێ و ئەشێ خەلەلی بیرکردنەوە بێ و ئەش ئەوە ناچینە تەفسیلەوە بۆی برایەک نەڵێ خۆزگام زانی کێشە ئەشێ خەلەلی پۆڕن بێ و ئاڵوودەی پۆڕن بێ و ئەشێ خەلەلی بۆ نمونە سەیرکردنی ڤیدیۆ بێ و ئەشێ خەلەلی هەندێ ڤیدیۆی کۆنی کۆنە دڵداری بێت کە هەبووبێ لە ژیانیا و ڕەسم و ڤیدۆکانی واز لێ نەهێنێ و ئەشێت بۆ نمونە ئەمەی بە ڕەدولفعل هێنابێ ئاڕێ capital ی وەرگرتبێ و ئەمەی هێنابێ وتبێتی ئەیکەم بە engage engage ئەم هەفتە وەکو ئەڵێ توشی ڕاستە. زوخاوێکە مهم با بڵێین کە هۆکاری زۆرە بەس مەبەستم بەڵێ. بەڕاستی منیش موعجیبم کە ئەو برایە و دکتۆرە بەڕێزە باسی کرد کە گرنگ و موهیمە ئێمە ئاوا بچین بەرەو پیری کێشەکانی خۆمان بۆی دیسان بێینەوە سەر enjoy و چێژ وەرگرتن و بتوانین ژیانی خۆمان خۆش کەین. زۆر باشە کاک دکتۆر دەستت خۆش بی زۆر زۆر سوپاست دەکەم ئەمە هاتینە کۆتایی پڕۆگرام زۆر ماندوومان کردی خوشکی زۆر سوپاست نازدارم دەکەین. سەربەرز بی من دڵخۆشم بە بەرنامەکەی جەنابت سوپاس بۆ ئەم کەناڵە جوانە و بۆ بینەر و بیسەرە ئازیزەکانمان ئێمە بە بینەر و بە بیسەر و بە لایک و بە کۆمێنتەکانەوە جوانترین بەرنامەکە و بەڵێ. کۆڵی هەموو ئەم بەرنامانە بەرەو پێشتر دەچێت سوپاس بۆ ئەزیزێک هەر بەڕێزێک با من وا بڵێم بەڵێ. چەند خۆشە. لە لە ستوڵی ئەم بەرنامانەیە جگە لەوەی قسەی حەلەق و بەلەقە نووسی پێشنیاری بەرنامەیەک بە پێشنیاری تەئکید. بیرۆکەیەک پێشنیاری title ێک پێشنیاری بەرەوپێشچوونێک ئەمانە گرنگە یانی من بەرنامە ئەبینم هەزار جمێنی تێدایە چوار بەر دە کاکە ناڵی ئەو منت بە دڵ نییە ئەوت بە دڵ نییە دە چوار بە نا private چت بە یان دڵە ئەوەی بەینەکە ئا بنووسە. بەرەو پێشتر ئەچێت و بەڕاستی ئەتوانین کۆمەڵگاکەمان بەمە باشتر و چاکتر کەین سوپاس بۆ جەنابت سەربەرز و سەرکەوتوو بی. دەستت خۆش بی کاک دکتۆر زۆر سپاس زۆر بۆ جەنابت. سوپاست دەکەم خۆشەویستان پڕۆگرامی چیرۆکی من ئەمڕۆ کۆتایی پێ هات تا پڕۆگرامێکی دیکە خواتان لەگەڵ.